ە سەر بەشێکی ماد دەکات مادەی سی وه باسە چی دەکات باشە مادەی سی وه باس لە ساختەکاری دەکاتواتە لە هەر بنکە و ناوەندێکی دەنگدان ساختەکاری کابێت باشە بۆیان ڕوون ببێتەوە کە ساختەکاری کراوە تەواوی دەنگەکانی ئەو بنک یاخود ئەو ناوەندا هەلدەەوەشێتەوە ما بەپی یاسی هەڵجاب بنا مادەی چ دکات مادەی سی ش باشە باس لە چی دەکات باس لە بربەستی داه دەکات هەر لیستێک پێویستە بربستی ه تێ پەرێنێت بۆ ئەوەی ببێتە خاون کورسی لە نێو پەرلەمانی کوردستاندا، تە هەر لیستێک ئەم ڕێژێت تێنە پەێنێت ناتوانێت ببێتە خاوەی کورسی لە نێو پەرلەمانی کوردستاندا. مادەی 6 ئەمانە چەندمووننیەکە لە نێوی یااست کەدا چوکە یاسەکە 16 ماددە بووە. مادی ۶ باس لە چی دەکات باس لە ئەرکەکانی پەرلەمانی کوردستان دەکات. بۆ نوننارکەکانی پەرلمانی کوردستان چییە متمارەدان بە کابینەی حکوومەت. هەروە یاسادانانە وەروە هێنانی چەند پرسێکی 4 بۆ نێو پەرلەمانی کوردستاندا. دسەر هەمارکردنی حوتەم هەوتجار یای هابجارنی یاسیی هابژاردن هەمووارکراواوەتەوە هاوتەمنیان لە ساڵی ٢ 2013دە بوو ژمارەی ماادەکان کرایە چەند کایە سێز دەماددا. پێشتر ش بۆی سال 1992 کە باسماکر لە ساڵی٢ 2023دەکرراە، سێزدە مادا ئەندامانی پەرلەمانیش بەمانشەوە پێشتر 5 پەرلەمانتار بوو ژمارییان زیادکرراکرایە یااز پەرلەمانەرینە سەر مادەی نوەم بازانانی مادەی نوۆەم لە هەموری حوتە یاساگوژاردنات چیە؟ و باستە چی دکا باس لە یە ناوچەی دەنگدان دکا. تا هەرێمی کوردستان یەک ناوچەی دەنگدانە دابش دەکەێت بۆ سەر چەند ناوەندێک باشە؟ ناوچیە بەڵام دابش دەکرێتن بۆ سەر چەند ناوەندێک. مادەی سێدەین باسەت چی دەکات. باشە دەنگدان لێکک ڕۆژدا دەکرێت. تە پێویستە ل یەک ڕژدا پرۆسەی دەنگدان لە هەرێمی کوردستاندا بە کۆتایی بێت. دێنەسەر داواکاری لایەنەکان باشە داواکاری لایەنەکان چییە؟ ئێستا لیستەکان چۆنا لیستەکان کاواوی سنووردارە. هەندێک چیان داوا دەکەن بکرێتە لیستی داخرااو هەندێک چیان پێیان وایە تێککەڵەیەك لەنێوان یاخود تاوسنجێک لەنێوان لیستی کراوە و داخرادا هەبێت. دە لەسەرمەژوی پەرلەمان یەکەم هەڵبژاددن لە ساڵی 1992 کە بەڕێوە چوو دومین هەڵبژاددن کەی بوو لە ساڵی٢500 بوو سم هەڵبژاردن لە ساڵی 2009 کەرااو. تشارمين <سؤال> هالب جاردن لسالي دو هزار بكرة بينزمين هالب جاردن كدواترين يانبو لسالي 2018 هزار انجام درا بريارة سالي داتوش هالب جاردني ششام بكت. اما انفوغرافيك بو تايبت بو بياساي هالب جاردن لحرمي كردستان ده.